پۆلی سێ دەزانم. ئەگەر با بچینەوە سەرەوە. وەڵا بەرەوە ژوورەوە. ئاخر سەرساغم. بۆ هەزیاوەکی. فەرین. حاڵەتی ئۆتیزم تێکچوونی گەشەی دەمارەکانی مێشکە، ئەمە لایەنە پزیشکێکەیە گەر بڵێین. بەڵام ئێمە کە باسی حاڵەتی ئۆتیزم ئەکەین، دەرکەوتنی نیشانەکانیش ئێمە ئەگەر باسی کەین، ئەگەر بەو شکڵەش پێناسەی کەین، دەرکەوتنی نیشانەکان ئەگەر جگە لە حاڵەتە پزیشکیەکە باسی کەین، حاڵەتی کۆمەڵایەتی و ژینگە کۆمەڵاتیەکەمان هەیە کە جاری وایە هۆکارە بۆ دەرکەوتنی نیشانەکان. کە ئەڵێین نیشانەکان مەبەستمان چییە و ژینگەکەش لەگەڵیە، ئێمە گەر پێکەوە بیبەستینەوانێ مەبەستمان لەوەیە کە ئەگەر ژینگەی ناو خێزان و ئەو جۆری مامەڵەکردنی دایک و باوک و ئەو کەسانەی کە ئەو ژینگەی کە مناڵەکە لێ تیایەتی هۆکارە بۆ دەرکەوتنی نیشانەکان. بۆ نمونە تۆ ئەگەر لە تەمەنێکی مناڵیەوە، بۆ نمونە لە 2 مانگی و هەتا ئێمە کەیسمان هەبووە کە لە 2 مانگیەوە مۆبایل دراوە بە مناڵ، ئەمە بە ئەگەری زۆر نیشانەکانی ئۆتیزمی تیا دەرەکەوێ، بەڵام مناڵەکە خۆی هەڵگری حاڵەتی ئۆتیزم نییە، ینی بەو شکڵە نییە کە لە جیناتیا هەبێ، بەڵام نیشانەکانی دەرئەکەوێ. بۆیە پێست بەستیشمانەوە بەیەکەوە بۆی، چونکە ئێستا تێکەڵ کێش بووە بەڕاستی ئەگەر کەسێک زۆر ورد نەبێ لە هەڵسەنگاندنی مناڵەکە و کاتێکی باشی بۆ تەرخان نەکا، کەوێتە هەڵەوە لەوەی کە ئایا مناڵەکە ژینگەکەی هۆکار بووە یان بە جینات لە مناڵەکە ئەو حاڵەتە هەیە. ئەگەر نیشانەکان دابەشی کەین بۆ چەند ڕوویەکەوە، نیشانە کۆمەڵایەتیەکانمان هەیە، ئەم مناڵانە ئەونەی کە پەیوەندی لەگەڵ شتە بێگیانەکانە ئەبەستن، پەیوەندی لەگەڵ کەسە نزیکەکانیانە نابەستن. ئەمە لە ڕووی پەیوەندی کۆمەڵایەتیەوە. دووەم لە ڕووی تەرکیز و ئاگاییەوە مناڵانە سەیرکردنی چاویان نییە و ئاوڕدانەوەیان نییە بەڕاستی بۆ بانگکردن و ئەو حاڵەتانە. ئەگەر وەکو لایەنێکی تر باسی بکەین، حەرەکاتی تکراری، بۆ نمونە کێشان بە ڕوخساری خۆیانە یان خولانەوە یان شت سوڕانەوە بەدەستیان، ئەمانەش ئەم نیشانانەشیان هەیە. حاڵەتێکی تر، نیشانەیەکی تریان دواکەوتنی قسەیانە. ئایا تەنها ئایا هیچ وشەیەک ناڵێن یان تەنها یەک وشە ئەڵێن یان زمانی ئاماژە بەکار ئەهێنن؟ بەڕاستی ئەمەش نیشانێکی ترە. نیشانێکی تر ئەگەر باسی بکەین، لایەنی ئەوەی کە بڵێین جگە لەم حاڵەتانە کەوێتەوە سەر ئەوەی lifestyle ی مناڵەکە، بۆ نمونە بینە سەر باسی خەو و خواردنیان، بۆ نمونە خەویان ڕێک نییە یان کاتێکی کەم ئەخەون. زۆر کات خێزان ئەڵێ ناچارم من عیلاج بەکاربێنم چونکە مناڵەکەم لە شەو ڕۆژێکا 2 سەعات ناخەوێ. یان کێشەی خواردنیان هەیە، ئایا مناڵەکە تەنها یەک جۆر ڕەنگی خواردن ئەخوا، بۆ نمونە تەنها ئەبێ سوور بێ، تەنها ئەبێ زەرد بێ، ئەو خواردنانەی کە زەردن ئەیخوا، بەم شکڵە ئەم نیشانانەیان هەیە. هەنێک حاڵەتی وەکو ئۆتیزمە ڕیدەکانیشمان هەیە کە ئەمانە بۆ نمونە ماسولکەکانیان ڕەقە بێ، بە زۆری ماسولکەی پەنجە و ئەمانەیان. یعنی دەرکەوتنی نیشانەکان بەڕاستی پێت بڵێم لە هیچ مناڵێکەوە بۆ مناڵێکی تر وەکو یەک نییە، هەریەکەیان چەند نیشانەیەک لە خۆ ئەگرێ. بۆ نمونە ئەوەی کە بۆ نمونە ماسولکەی گەورەی لاوازە، یان مناڵمان هەیە قسەکردنی باشە بەڵام لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانا کێشەیان هەیە، بە تایبەتی ئەو مناڵانی ئۆتیزمی ئەسپەرگەریان هەیە لە ڕووی فێربوونەوە زۆر زۆر زیرەکن. تا کەسانی ئەبقەریش زۆربەی کات لەو جۆرەن، بەڵام لە پەیوەندییە کۆمەڵایەتییە وردەکانا کێشەیان هەیە. یەکێکی تر لە نیشانەکانیان نیشانە هەستیارییەکانە، بەڕاستی ئایا مناڵەکە ئەو نیشانەی تیا بەرزە یان نزمە، جا هەستیاری هەر شەش هەستیارێکە بێ بەڕاستی بۆ نمونە بەرکەوتنە، بۆن کردنە، چونکە مناڵمان هەیە ئەگەر یەک تۆز بۆ نمونە قۆڵی بلوسەکەی تەڕ بێت ئەگەر کەسێک لێی تێنەگا بەڕاستی بۆ ئەو زۆر زۆر ئازار بەخش و مایەی بێزار کردنە لەبەرئەوە ئەمانە ئەبێ کاتێک کە ڕاهێنەر یان دایک و باوک زۆر زۆر وریای حاڵەتانە بێت چونکە ئەو ئەگەڕێتەوە بۆ ئی کە تا چەندێک بە درک بە مناڵەکەی ئەکا و چەندێک لە مناڵەکەی تێ ئەگا و بەپێی ئەوە مامەڵەی لەگەڵا بکات. لای خۆم بەڕاستی من وەکو ئەوەی کە گەر دابەشکاریی بۆ بکەین دابەشم کردووە بە دوو بەشەوە ئەوەیان هەنێک هۆکارەکان کە بۆماوەییەکان و پزیشکییەکانە تا ڕادەیەک ئەوەیان دیاریکراوە و خەڵکیش تا ڕادەیەکی زۆر پێی ئاشنایە، هەندێکیشیان هۆکارە ژینگەیەکانە. ئەگەر من باسی هۆکارە ژینگەیەکان بکەم زیاتر ئەوەیە کە تا چەند ژینگەکە وەک ئەو پێشتریش ئاماژەم پێیا تا چەند ژینگەیەکی تەندروستە لە ماڵەوە کە و لەناو ئەو کەسانەی کە چواردەوری تیایا ئەژی بۆی کە نیشانەکانی تیا دەرکەوێت یان نیشانەکانی تیا بێتە خوارەوە یان بەرزتر بێتەوە چونکە بەڕاستی ئێمە بەر یەکەوین ڕۆژانە یان هۆکارە ئەگەر هۆکارە بۆ ماوەیی و یان طبیەکانیش باس بکەین ئێمە بەڕاستی لێت ناشارمەوە لێرە چەند کەیسمان هەیە بە تایبەتی لە کاتی لەدایک بوونە یان ئەوەیە مناڵەکە بۆ نمونە ئێستا من کەیسمان هەیە لە کاتی لەدایک بوونا پزیشکەکان لە دەستیان کەوتۆتە خوارەوە ئەمە ئێستا بڵێن دوایش کە لیژنە تەشخیسی کردووە بە ئۆتیزم تەشخیسیان کردووە بەڕاستی یان هۆکاری تریش ئێمە مناڵمان لا بووە کە وتویانە دوای دوایی دکتۆر دکتۆرەکان خۆیان وتویانە یان ئۆکسجینی لە کاتی پێویستا نەدراوەتێ یان زیاد زیایی دراوەتێ لە کاتی لەدایک بوونە. ڕاستی ئەمانە هەنێک هۆکارن کە جێی گومان و پرسیارن کە ینی پێویستە کاتێک کە مناڵ ینی چەندێک کاتی دووگیانی دایکەکە چەند گرنگە ئەونەش کاتی لەدایکبوونی مناڵەکە کە لە نەخۆشخانەکان ئەونەش زۆر گرنگی پێ بدرێ. بۆ چارەسەریەکان وەکو باسم کرد پێشەوە هۆشیاری زۆر گرنگە چونکە گەر دایک و باوکەکە هۆشیار بن زوو درک بە مناڵەکان یەکەن و ڕێگای چارەسەری و قبوڵکردن یەکەم جار قبوڵکردنی حاڵەتەکە ئەگرنە بەر دواتر چارەسەریەکان ئەگەر بێینە سەر چارەسەریەکان بەڕاستی وەک سەنتەر بڵێم بە بڕوای من ڕاهێنان ڕاهێنان یعنی باشترین شتە بۆ مناڵەکان چون بۆچی چونکە مناڵی ئۆتیزم بەردەوام پێویستی بە ڕاهێنانە چونکە تۆ ناکرێ بڵێ بە عیلاج من ئەمەوێت فێری قسەی کەم ئەمە بەڕاستی هەر مەنتەق نییە تۆ بە ڕاهێنانە بێ ئەم ئیشانەی لەگەڵ کرێ یان بۆ ئەو توانستانی کە یارمەتی خۆین و ئیشی ڕۆژانەن فێرکاری تەوالێتە فێرکاری نان خواردن و کەوچک گرتن. کێشە و گرفتەکانمان لەگەڵ شێوازی ڕاهێنان و ئەوەی کە چۆن خێزان مامەڵە بکا بەڕاستی تەنها لەوایە کە مناڵەکە لە سەنتەرەکەی ئێمە دوو سەعات دەمێنێتەوە ئەوەی تری ڕێنمایی کردنی خێزانە بەوەی کە چۆن مامەڵە بکەن لە ماڵەوە لەگەڵ مناڵەکانیان و چۆن کاتەکانیان دابەش کەن و لەگەڵیشا بە ئەو تەکنیکانەی کە مامۆستاکان پێیان ئەڵێن لە ماڵەوە بەردەوامی پێ بەن و بەڕاستیش یەک کێشەی تر کە ئێمە هەمانە تەداخول کردنی خێزانی گەورەی خێزانی گەورەیە بۆ نمونە ماڵە باوان و ئەوانە جاری وایە دایک و باوکەکە ئێمە ئەڵێن ئێمە ڕاهێنانەکان ئەکەین ئێمە وەکو ڕێنمایەکان ئەڕۆین بەڵام کەسانی تر تەداخول ئەکەن جاری وایە ناشتوانن ئەوە بکەن یانی ڕێگری لێ بکەن لەبەرئەوە بەڕاستی هۆشیاریەکە زۆر لەمەشا گرنگە کە تا چ ڕادەیەک ڕێنمایەکان جێبەجێ بکەن و چۆن ئەڵی تێکەڵی ژیانی مناڵەکانیان بن دنیای مناڵەکانیان بن بە شێوازی کەیسات ئیش لەگەڵ مناڵەکانا ئەکرێ دابەش بۆ بەسەر سێ شەفت 52 مناڵ لێرە ئیشەکە بڵێن سوودمەند دەبن و 14 مامۆستاین. و ئەو میتۆدەی کە ئێمەش ئیشی پێ ئەکەین بەڕاستی میتۆدێکە تایبەتە بە سەنتەرەکەی خۆمان بە ناوی میتۆدی ڕەک هەم بۆ هەڵسەنگاندن و هەم بۆ شێوازی ئیشکردنیش کە ئێمە خۆمان بەو میتۆدە ئیشەکەین. ئێمە سەنتەرەکەمان چونکە خێرخوازییە ئەو بڵێین چەند ڕێنمایەک هەیە یان چەند میکانیزمێک هەیە بۆ وەرگرتنی مناڵەکان ئەو لەبەرەوەی خێرخوازییەکەم ئەبێ خێزانەکە باری دەرامەتی یان لاواز بێت یان خێزانمان هەیە زیاد لە مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی هەیە بەم شکڵە وەکو ئەوەش ئەو حاڵەتانی کە ئێمە وەرێگرین ئێمە لەبەرەوەی بە کەیسات ئیشەکەین. مناڵەکان تێکەڵی یەکتری نابن، ئەو کەیسانەی کە وەرێگرین ئۆتیزمە، ADHD ە، دواکەوتنی ژیریە، شەلەل دەماغمان هەیە بەڵام ئاستە زۆر تونگەکەی نا، لەگەڵ دواکەوتنی قسە و داونیشمان هەیە بەڕاستی. هەر مناڵە و ئەبێ بەپێی پێویستی خۆی بڵێین مامەڵەی لەگەڵا بکرێ، مامەڵەکردن لەگەڵ کەیسەکانا واتە جیاوازە، بۆ نمونە لەوانەیە مناڵێک پێویستی بەوە بێت زۆر بە نەرمی مامەڵەی لەگەڵا بکرێت، مناڵێکی تر نا پێویستی بەوەیە تۆزە توندبی لەگەڵیا هیچ reaction ێکی دەموچاوت بە یانی بە دەرەوە نەبێت و نابێت زۆر ئەها چۆن بڵێ بە دەمیەوە پێ بکەنی چونکە هەنێک لەو مناڵانە بۆ نمونە پێکەنینی بێ هۆکاریان هەیە. تۆ گەر بەردەوام بۆ نمونە خۆت بە تەبیعەتیش مامۆستایەکی با بڵێین هێمن و لەسەر خۆ ڕووخۆش بیت ئەوە کاریگەری کاتە سەر مناڵەکە و پێکەنینە بێ هۆکارەی بەی جۆر ناتوانێت کۆنترۆڵ بکەی بەڵام وەکو وتم بەپێی ئاستەکانە بەپێی کەیسەکانە هەر مناڵە و بڵێین مامەڵەیەکی تایبەتی خۆی ئەوێت تەبەن ئەمەش ئەکەوێتەوە سەر ڕاهێنەرەکە تا چەند لەگەڵ ئەو مناڵەیا بێت تا زیاتر لەگەڵیا بێ واتە زیاتر شارەزای مناڵەکە بێت، زیاتر شارەزای ئەوە بێت چۆن بتوانێت زیاتر و باشتر مامەڵەی لەگەڵا بکات و زیاتریش لێی تێبگات. پێداویستی هەموو کەیسێک جیایە، مامەڵەکردنی هەموو کەیسێک جیایە و هەروەها ئەو کێشانەی لەگەڵ بۆ منە کەیسێکی شەهەمە جیاوازترە لەوەی لەگەڵ کەیسێکی ترا هەم بێت. من وەکو شەخسی خۆم لە بڵێین لە لەو ئەزموونەی کە هەمە گەر باسی بکەم ئەو کێشانە کێک لەوانە کە بۆ ئەم مناڵە لێرە ڕاهێنان ئەکات ئەچێتە ماڵەوە. پێویستە لە ماڵەوە ئێمە ئەرکی ماڵی بۆ نووسین پێویستە ئەم ڕاهێنانانەی کە لێرە ئەیکا هەنێکیشی لە ماڵەوە دووبارە بکاتەوانێ بەڵام هەنێک جار دایک و باوکەکە بەپێی پێویست ناتوانن هاوکار بن بڵێن یا زروفێکیان هەیە یان ناتوانن بەڵام هەرحاڵ کە هاوکار نابن ئەو کاتە بەیانی یەتەوانێ عنی واتە ئەو مناڵە هیچ شتێکی نەکردو لە ماڵەوە بێ بۆی پێویست ئەو ڕاهێنانانەی کە لێرە پێیان ئەکرێت لە ماڵەوەش ئەو ڕاهێنانانە بەردەوام بن یان بۆ نمونە ئێمە جۆرە مامەڵەیەکیان لەگەڵا ئەکەین لێرە پێویستە لە ماڵەوەش هەمان مامەڵی لەگەڵا بکرێ واتە هەنێک مناڵ هەیە وەک خۆم کەشی سەرەکی من ئەوەیە کە ئەم مناڵانە زۆربەیان بەنازن زۆر زۆر نازدارن من لەوانە لە دڵی باوک تێگەم بەڕاستی مناڵێکی تایبەتە بتەوێ نەتەوێ تۆزێک زیاتر خۆشەویستی هەیە لە دڵتا بەڵام لەگەڵ ئەوەشا نابێ نازی پێ بیرێت چونکە ئەو مناڵە کە نازی پێ ئەیرێت لێرە کێ بۆ ئێرە یەکسەر پێوەیە دیارە یعنی بۆ نمونە لێرە ئێمە ناتوانین هەموو ئەم مناڵەکە هەرچیەکی وت ئێمە بەگوێی کەینەوە بڵێین باش ئەوە یعنی لە ماڵەوە تەنها لێ قبوڵەکرێ لێرە ناتوانین ئەو شتە بکەین بۆیە مناڵەکە ها تووڕ ئەبێ وڕکەگرێ بۆ شێوەیە واتە ناسپێیانی زۆر یەکێکە لەو کێشانەی کە من لە خلالی ئەزموونی ئەم ساڵمە زۆر ڕووبەڕووی ئەبمەوانێ و کێشەیەکی تریش بەڕاستی مۆبایلە پێدانی مۆبایل لەلایەن خێزانەکانەوە بۆ منداڵەکان بەڕاستی ئەوە کاریگەریەکی زۆر زۆری هەیە و حەتا لەوانەیە ئاستی مناڵەکە بڵێن ئاستێکی زۆر زۆر خراپ نەبێ گەر ئەو مناڵە ئاستی خراپ نەبێت و تۆ مۆبایلی بیتە دەست ئەکید ئاستی خراپتر ئەبێت و لەوانەیە ئەسڵەن پشتگوێش بخرێت یانی جاری وا بە مناڵەکە هاتۆتە ئێرە گۆرانی ئینگلیزیەکان هەمووی وتۆتەوە گۆرانی کەناڵە کوردەکانی هەمووی وتۆتەوانێ تۆ ڕاهێنانی پێیەکەی ئەو یەکسەر ها لە مێشکی خۆیان ئەو شتانە دووبارە ئەکاتەوانێ بۆ ئەمانە هەمووی دەرئەکەون. ڕێنمای من بۆ دایکان و باوکان خوای گەورە لەوانەیە ئەمە تاقیکردنەوەیەک بێ ئەیبەخشێ بە دایک و باوکان یەکەم شت سەرەتا ئەو مناڵە قبوڵ بکەن چونکە کە قبوڵتان کرد خوای گەورە ئەوانی تریشتان بۆ ئاسانەکە کە قبوڵتان کرد زووتر ئەتوان بینێرە سەنتەرەکان چونکە یەکێکیش لەو کێشانە ئێمە ڕووبەڕوومان ئەبێتەوە ئەوەیە کە دایک و باوکەکە حاڵەتی مناڵەکەیان قبوڵ نییە کە قبوڵیان نەبوو ناینێرنە سەنتەر نایکەن بە پەروەردەی تایبەت ئێمەش زەرەر لە مناڵەکە ئەگەیەنێت.